نانی بروبومی کشتوکالی لپارێزگاکە بۆ یەکەم جار لە مێژووی شاری کەرکووک دا لە کێڵگەیەکی فەرمانگەی ڕێنماییەکانی کشتوکاڵی داقوق بە هاوکاری وەزارەتی زانست و تەکنەلۆژیا و ئیدارەی کەرکووک بەروبومی شلیک بەرهەم دەهێنرێت. بۆ یەکەم جار لە مێژوودا لە کێڵگەیەکی فەرمانگەی ڕێنماییەکانی کشتوکاڵی داقوق بە هاوکاری وەزارەتی زانست و تەکنەلۆژیا و ئیدارەی کەرکووک بەروبوومی شلیک بەرهەم دەهێنرێت. بەرەوبەری سەنتەری ڕێنماییەکانی کشتوکاڵی کەرکووکیش چۆنیەتی بەرهەمهێنانی ئەو زۆرە میوەی لە قەزای داقوق دەخاتە ڕوو. ئەم خانووە بە فراولە واتە بە شلیک زرع ینی بچێنرێت و هەروەها مە بۆ ینی وادارێت کە یەکێکە لەو بەرهەمانەی ئێو میوە زستانانەی کە زۆر ینی بە کەمی لە کەرکووک ئەکرێت یان نەتوانین بڵێن نەکراوە. ئەمە چەند ساڵێکە خەڵکیکە و ئەمیش ینی لە نێتاقی تاقیکردنەوەیە تاوەکو شتێکی ئینتازی نییە. بەڵام فراولە هەروەکو هەموو ئاگادارن بەرهەمێکی زستانەیە و ئینتاجێکی باشی هەیە. لە هەندێک جارە گاتە چوار تەن ئینتاجی ئەم فراولەیە لە خانوویەکی پلاستیکی ئیداریی کەرکووک وەختی خۆی لە بەرنامەی ینی پەرەپێدانی هەرێمەکانە بۆمانی دروست کردووە و هەروەها چەند پرۆژەیەکی تری تەدریبی بۆمان دروست کردووە بۆ ڕاهێنان وەکو حەقلێکی ینی کێڵگەیەکی هەنگ و هەروەها چەند خانوویەکی تری پلاستیکی و ئەم خانۆ پلاستیکی کە ئێستا هەیە ئەمە جیهازی تەتفی واتە گەرمکەرەوەیشی تایە کە بزانم لە کەرکووکە ئەو ئەزیزانە زۆر زۆر کەمە. ئەندازیارێکی کشتوکاڵی شێوازی بەرهەمهێنانی شلکەکەی ڕوون کردەوە و ئامادەیی خۆشیانی بۆ بڕاهێنانی جوتاران لە بەرهەمهێنانی شلیک لە سنوورەکە دەربڕی و جوتیارێکیش لە پێناو گرنگیدان بە بەرهەمەکە داوای هاوکاری لە ئیدارەی کەرکووکی کرد. ساین بە دروستکردنی ئەم خانووە پلاستیکیە وەکو ئەیبینن بیرۆکەی ئەم خانووە برێتیە لە بەکارهێنانی ئاوی موگناتیزی المیاه الممغنطە لەبەر چەند ئامانجێک. یەکێ لەوانە زیادکردنی بەروبوومی شلێک لە ناوچەکە خۆی لە ڕاستیدا زیاتر لەگەڵ ئاوی سوێرە تەفاعولی زیاترە، بەڵام ئێمە لێرە بەراوردمان کرد لەگەڵ ئەو ئاوەی کە تەبیعیە ممغنەط نییە نەتیجەیەکی باشمان دەستکەوتووە لەخوا بە زیاد بێ. هەروەها هەدەفی تری ینی ئەمە وکۆی بینن ئێمە نایلۆنی ڕەشمان داناوە. ئەم نایلۆنە نایلێت تا حەدێ دەغەڵ پەیابێ و ژمارەی ئاودێری کەمەکاتەوە بۆ خۆی ژمارەی ئاودێری فاکتەرێکە بۆ زیادکردنی بەرهەمەکە لە کێڵگەکان. ئەم مەزرعەیە ئەم کێڵگەیە ئێمە بە ئامانجی ئەوە دروستکراوە یارمەتی جوتیاران بدەین لە هەموو بوارێکەوە، لە بواری بەرنامەی تەدریب و لە بواری ڕێنمایی کشتوکاڵی بە شێوەیەکی گشتی. کو جوتیارێک هەم بڵێن ئەم شلیکە کەوا لێرە تۆیان کردووە لە مەزرعەی ئیرشادی داقۆق بەڕاستی شتێکی زۆر چاک و ینی بە ئینتاجە. حەزەکەین لە ئیدارەی کەرکووک ئەگەرت بێت و دعمی جوتیارانی منطقەی داقۆق منطقەی کەرکووک بکە وەکو ئێمە بۆ لە خارجەوە شتی وا ئیستیراد بکەین، لێرە خۆمان شتی ماڵی خۆمان بکەین و من وەکو جوتیارێ حەزەکەم ینی شتی وا بکەین و لێیشی ئەزانین کەمێ فێرمانیان کردووە مەزرعەی ئیرشادی داقۆق. شلیک بەروبوومێکی زستانەیە و لە سەرەتای مانگی دەی هەموو ساڵێک دەست دەکرێت بە چاندنی و لە کۆتایی مانگی چوار دێتە بەر و کۆتایی پێدێت. بەپێی وتەی ئەندازیارێکیش لە سنوورەکە لە پانتایی 500 مەتری دووجا 3 تاک و 4 تۆن شلیک بەرهەم دێت. محەممەد ئەلماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق. بەهۆی تەقینەوەی چۆن ئۆتۆمبیلێک و بۆمبی چێنراوە لە بەغدا 106 کەس